بینەران بیسەرانی خۆشەویست سڵاوی خواتان لێبێت. هەڵقەی ئەم جارە تەرخانەکەین بۆ بیرۆکە پەروەردەییەکانی ناو پەندە کوردیەکان. هەموومان ئەزانین هەموو گەل و نەتەوەیەک کۆمەڵێ پەندی هەیە. پەند بریتییە لە ڕستەیەکی کورت، بریتییە لە حیکمەتێ، قسەیەکی مانادار کە تەجروبەی باووباپیرانمانە. ئێمەی کوردیش وەکو هەموو نەتەوەکانی تر کۆمەڵێ پەندی جوانمان هەیە. ئێمە باسی هەندێ لەو پەندانە ئەکەین کە بیرۆکەی پەروەردەیی تیایە کە ئەتوانین سوودی لێ وەرگرین و زاناکان دوای باووباپیری ئێمە گەیشتوونەتە ئەو دەرئەنجامە کە ئەم پەندانە ئێمە دەرئەنجامی توێژینەوەی زانستی ئێستا سەلماندویانە کە حەقیقەتەن بەو شێوەیە بەبێ ئەوەی باووباپیری ئێمە توێژینەوەی زانستی کردبێ بەڵکو بە حیکمەتی خۆیان، بە خیبرەی خۆیان، بە شارەزایی ڕۆژانەی خۆیان گەیشتوونەتە ئەو دەرئەنجامە. بەڵام بەداخەوە لە جیاتی بە ناوی پەندی کوردییەوە یا باووباپیری ئێمەوە بنووسرێتەوە، ئێستا لە ئەدەبیاتا بە ناوی ئەو زانایانەوە تۆمار کراون. بۆ نموونە. ئێمە دەروونزانێک هەیە لەوانەیە میوانە بەڕێزانە زۆربەیان مامۆستان ئاگاداری بن و ئێوەی بینەریش ئەکید بیسەر مەعلوماتتان هەیە ناوی سیگمۆند فرۆیدە تیۆرێکی هەیە یەکێکە یانی هەر کە وتت دەروونزانی فرۆید یەتە ناو مێشکمانەوە ئەم زانایە زۆربەی زۆری تیۆرەکانی باسی پێنج ساڵی یەکەمەکە. ئەڵێ پێنج ساڵی یەکەم زۆر گرنگە بۆ کەسێتی ئینسان. دە ئەزانن پێش فرۆید و باو و باپیری فرۆیدیش، باو و باپیری ئێمە وتویانە خوویە گرت بە شیری تەرکی نایە بە پیری؟ بالزەبت ئەوەیە. یا ئەڵێ مناڵ ئەگەر بە مناڵی فێر نەبوو کەوچکەکە بۆ دەمی بەرێ کە گەورە بوو بۆ لووتی بۆ کەپوویە بە. مەبەست لێرە چیە بەڕێزان؟ ئێمە ئەمە پەندە کوردیەکەیە باو و باپیری ئێمە وتویانە ڕەحمەتیان لێبێ. زانا بوون، لە هەمان کاتیشا ئەوە توێژینەوە زانستیەکان پێمان نەڵێ ئێمە چی ئیسفادەی لێ بکەین، ئەم قسانە با هەبێ، گرنگ ئەوەیە ئێمە وەکو دایک و باوک، وەکو مامۆستا ئەبێ ئاگامان لە مناڵەکانمان بێ، هاوڕێکانیان کێن، چونکە لەوانەوە زۆر شت فێرەبن، ئێمەی دایک و باوک چۆن ڕەفتارەکەین، چ قودوە و پێشەنگێکین بۆ مناڵەکانمان، یانی جەناب مامۆستای لە ناو پۆلا حەرەکەیەکی لا ئیرادی بکە دڵنیابە مناڵەکان کۆپی ئەکەن و لاسایی دەکەنەوە، من یەک نمونەی بچوکتان بۆ هێنمەوە. ئێمە لە شوقەکانا بووین، با بڵێین ئەو کاتە مامۆستای زانکۆ لە هەولێر کۆمەڵێک شوقە هەبوو، مناڵی مامۆستاکان هاتن، زۆر جا مناڵ جەنابتان ئەزانن کە پۆلی یەک و دوو یە بۆ مەکتەب کە ئەگەڕێتەوە کۆپییەکە ئەوانەی ئێوە دووبارە ئەکاتەوە، یەکێ لە مناڵی مامۆستاکان مناڵەکانی تری ڕیز کردبوو، لەو بچووکتر بوون، دەرسی بۆ شەرحەکردن بە حساب، ئەیگوو مامۆستا وا فێری کردن و ڕاستییەکی بەدەستەوە بوو مامۆستا. بە ڕاستەکەی لە گوڵەکانیە ئەو هەموو گوڵە جوانە هەتا من چوومە خوارەوە لەوانەیە 50 گوڵی ملەکەی قرتان بێ ئەمە بە حساب دەرچەکە وتم بۆ ئاکەی کچم بۆ وتی ئاخر من دەرسەڵێمەوە وتم خەینا دەرسەڵیتەوە بۆ ئەو گوڵانە وتی ئاخر ست نازانم چی ئەم ڕۆکە دەرسی بۆ شەرحەکردین بە ڕاستەکەی لە گوڵەکەیە یعنی لەوانەیە مامۆستاکە لە ئیرادی وای کردبێ ئەم وەی زانیوە بەشێکە لە وانەوتنەوە. ئەمە نمونەیەکی بچوک بۆ ئێوەی مامۆستا، بۆ ئێمەی دایک و باوک، ئاگاتان لێبێ کاتێک ئێمە ڕەفتارێکی نادروست دەکەین مناڵەکانمان کۆپی ئەکات و ئەشبێ بە بەشێ لە کەسێتی، ئەوەیە خوویە گرتێ بە بە شیری تەرکی نای بە پیری، ئێمە زۆربەی ڕەفتارەکانی ئێمە کە هەمانە بەڕێزان زۆربەی ڕەگ و ڕیشەی بۆ مناڵی ئەگەڕێتەوە. بۆیە بێ ئاگامان لە مناڵەکانمان بێ سەیری چی ئەکەن ئایپاتە شتەکانی ناویەتی ئێمەی دایک و باوک چی ئەڵێن لەبەر چاوی مناڵەکانمان ڕەفتارمان چۆنەوە تا دوای کەواتە ئەم پەندە بەڕێزان تەتبیقەکەی لە ژیانمانە بەو شێوەیە پەندێکی ترمان هەیە ئەڵێ دەرزیە بکە بە خۆتا ئینجا شوژنێ بکە بە بەرامبەرەکەتا ئەوە ئێمە بەڕێزان شتێکمان لە دەروونزانی هەیە پێڵێن هاوبەشی ویژدانی مشارەکەی ویژدانی یەعنی چی مشارەکەی ویژدانی؟ یەعنی تۆ بتوانی خۆو بخەیتە شوێنی بەرامبەرەکە. ئەی ڕەحمە لە باو باپیرانمان کە جوان وتویانە دەرزیە بکە بە خۆتا. یەعنی پێ دەڵێ ئەگەر تۆ تەحەمولی ئازاری دەرزیەکەی کرد خۆت زانی دەرزی باریکە. دەقەی ناکە قیر و سیا بەرامبەرەکە و خۆ تۆ نیە شوژنێکی بکە بە ناوە بە قەی 50 دەرزی ئازاری هەیە. کەواتە ئەمە چیمان پێ ئەڵێ بەڕێزان؟ ئەوە لە دەروونزانییە وامان پێ ئەڵێ، باووباپیری ئێمەش وا ئەڵێن. ئەمە ئەوەمان پێ ئەڵێ بەڕێزان، ئەڵێ پێش ئەوەی هیچ شتێک بکەیت، ئەگەر ئەتەوێ لە ژیان بەختەوەر بی، ئەگەر ئەتەوێ خۆگونجاندنی دەروونی و کۆمەڵایەتی و لەگەڵ چواردەورەکەدا، پێش ئەوەی شتێ بکەی خۆ بخەرە شوێنی بەرامبەرەکە. مەسەلەن جەنابە مامۆستای، پێش ئەوەی زوڵم لە مناڵێ بکەی، کە ئیشەڵا ئێوە لەوانە نین، بەس بەداخەوە هەمانە، هەندێک بەناو مامۆستایە، ئەگینا مامۆستا نییە، فەرق و جیاوازییەکە لە بەینی مناڵەکانە. بە پێی حیزبەکان، بە پێی شارەکان هەمانە. با واقعی بین. ئەڵێ پێش ئەوەی هیچ شتێ بکەی خۆ بخەرە شوێنی دایکی ئەو مناڵە. ئایا ئەگەر من دایکی ئەو مناڵە بم قبوڵەکەم مامۆستا دەرەجەی لێ بشکێنێ بە ناهەق؟ قبوڵەکەم سوکایەتی پێ بکا، قبوڵەکەم ئەڵێم نەوەڵا، کەواتە منیش نایکەم. من پێش ئەوەی باسی تۆ بکەم و غەیبەت بکەم با خۆم خەمە شوێنی تۆ، ئەی قبوڵەکەم تۆ غەیبەتم بکەیت و باسم بکەی؟ بێگومان نا، کەواتە نایکەم. بەڕێزان ئێمە ئەتوانین ئەمە بکەین. بڕواتان هەبێ ئەگەر هەر یەکێ لە ئێمە ئەمەی تەتبیق کردایە لە زۆر بەڵا و کێشە ڕزگارمان ئەبوو. بۆیە تکایە جەنابتان ئەو بینەرە بەڕێزانە، ئەو بیسەرە بەڕێزانە کە ئەمان بینن، پێش ئەوەی هیچ شتێ بکەی خۆ بخەرە شوێنی بەرامبەرەکە. بڵێ ئایا ئەو ئەمە بەرامبەر من بکا من قبوڵی ئەکەم؟ ئەگەر قبوڵی کرد ئەوە شوژنەکەیە دەرزیەکە بۆ خۆت و شوژنێ بکە بە بەرامبەرەکەتا. پەندێکی ترمان ئەڵێ ڕێوی دەمی ناگە یە ترێی گو ترشە. ئەمە لە عیلم نسامی بڵێن تەبریر، هۆهێنانەوە، پاساوهێنانەوە. ئەمە فرۆید ناوی ناوە میکانیزمی دەروونی، جۆرێکە لە هەڵخەڵەتانن. ئێمە شتەکە پێی ناگەین، پاساوەیە نینەوانێ. مەسەن تۆ تێ بە شتێ بگەی، ئەڵێ نا خەتای من نەبوو، ئەوەیە، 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 پاساوی بۆ ێنینەوە. بۆیە کەسی دەروون دروست ئەوەیە کە کێشەیەکی بێ ڕووبەڕووی کێشەکە بێتەوە نەک پاساوی بۆ بێنێتەوە. مناڵەکەم لە مەکتەب دەرناچێ نەک بڵێم خەتای مامۆستایە تەبریری بۆ بێنمەوە نەک بڵێم سوالەکان قورس بووە با بێم بە دوای هۆکارەکەیا بگەڕێم هۆکارەکەی چیە لەوانەیە مناڵەکەی من نەیخوێن بێ لەوانەیە من هاوکاریم نەکرد بێ لەوانەیە لە ناو خێزانەکە شەڕ و ئاژاوە هەبووبێ لەوانەیە لەوانەیە لەوانە کەواتە بەڕێزان ئەمەش ئەم پەندە لە دەروونزانییە، لە پەروەردەیە دەرئەنجامێکی زۆر زۆر نێگەتیفی هەیە گەر تۆ پەنا بۆ تەبریر بەری، بۆیە لە باوەباپیرانیشمانە و لە توێژینەوەکانیشا ئەمەمان بۆ سەلمێنێ. ئەڵێ قەل بە قەلیەوت ڕوو ڕەش. یانی یەکێ لە خۆیا هەیە ئەچێ شتەکەی تریش ئەخاتە بەرامبەر ئەو. ئەمە لە عیلم نفسا هەر میکانیزمێکی دەروونی پێ ئەڵێن ئیسقات، خۆخستنە سەر. یانی جاری وا ئینسانێ خۆی ڕەزیلە، بەرامبەرەکەی تاوانبار ئەکا بە ڕەزیلی. یا خۆی دڵی پیسە بەرامبەرەکەی تاوانبارەکا بە دڵ پیسی لە کاتێکا لە خۆیا هەیە جا ئەم پەندە ئەتوانی لەگەڵ ئەوەیا بیگونجێنی. پەندێکی ترمان هەیە ئەڵێ ئەگەر گوڵ نیت دڕکیش مەبە. ئەزان بەڕێزان ئێستا لقێکی تازە هەمووی چەند ساڵێکە لە دەروونزانی پەیا بوو پێی ئەڵێن علم نفس ئیجابی Positive Psychology لەوانەیە هەندێکتان بیستبێتان دەروونزانی ئەرێنی. دەروونزانی ئەرێنی ئەڵێ ئیش لەسەر با خاڵە باشەکانی یەکتری بکەین. بەڕێزان ئێمە هەزاران شتی جوانمان هەیە، هەر یەکێ لە ئێمە دەیان شتی باشمان هەیە، بەڵام ناین باسی شتە باشەکان بکەین، دائیمەن بە دوای شتە خراپەکانا ئەگەڕێین، دائیمەن بە دوای کەموکورتی یەکتریا ئەگەڕێین. ئێمە بۆ هەندێکمان بەدبەختین؟ دائیمەن ئەو شتانە نابینین کە هەمانە، بەڵکو سەیری ئەو شتانە ئەکەین کە نیمانە، بۆیە بۆیە بەختەوەر نابین. کەواتە بەڕێزان ئەگەر ئێمە گوڵ نین یانی کارێکی باشمان پێ ناکرێ، خۆ ئەتوانین کاری خراپ نەکەین. بەڵام بەداخەوە کەسانێکمان هەیە، تەبعەن ئەو ئیلاقەی بە کۆمەڵێ هۆکار و فاکتەرەوەیە چۆن پەروەردە کرا و چۆن بیرەکاتەوە، نەک ئیشی باش ناکەن، ئیشی خراپە ئەکەن. ئێ ئەمە سبەینێ کێشە بۆ من بۆ تۆ دروست ئەکات. پەندێکی ترمان هەیە ئەڵێ چی بچێنی ئەوە ئەدرویتەوە. ئەمە زۆر گرنگە بەڕێزان، پەروەردەی نوێژ وامان پێ ئەڵێ. ئەڵێ تۆ مناڵەکەو چۆن پەروەردە کەی بەرهەمەکەی ئاوا ئەبێ. سەیری کە بەڕێزان ئەو خێزانانەی کە کێشەیان هەیە، دایمەن شەڕ و ئاژاوەیان هەیە، تەڵاق و لێکجیابوونەوە، مناڵەکانیان چی دەرەچێ بەرەزان؟ ڕەنگدانەوەی ئەو پەروەردەیە کە لەناو خێزانەیا هەیە. باوکێک خۆی ڕاستگۆ نییە، تۆ تەسەورەکە مناڵەکەی ڕاستگۆ دەرچێ؟ بە مەرجێک مامێ، خاڵێ، کەسێکی باش، مامۆسایەکی باشی وەکو جەنابتی ڕاستگۆی دەست نەکەوێت. ئێمە باسی ئەوەکەین چی بچێنی. بەڵام ئەگەر بێتو ئەم مناڵە لەو خێزانەیا پەروەردە نەبێ یا کاریگەری ئەو باوکەی لەسەر نەبێ، کەسێکی تر ئەیچێنێ شتی باشی بۆ ئەکا. بۆیە بەڕێزان وەکو چۆن لەویا وتوێ خویە گرتێ بە شیری تەرکی نای بە پیری ئەمەش تەواوکەری ئەوەیە. ئەگەر ئەتانەوێ مناڵەکانتان دەرون دروست بێ ئەبێ ئێمە خۆمان دەرون دروست بین. مناڵ بەڕێزان کە جنێو فرۆش بوو ئەکید ئەمە تۆوەکەیە و دڕکەکەیە چاندویانە تیا خۆ هیچ مناڵێک نییە بێتە دنیاوە بەڕێزان جنێو بات. نیە بە بۆ ماوە نیە. بۆیە پەروەردەی نوێ پێ دەڵێ ئەڵێ بە مناڵەکەوە مەڵێ درۆ مەکە دزی مەکە ئەمە مەکە تف مەکە جنێو مەیە ئەمە خراپە وە خراپە هیچ مەڵێ ئەوانە بەڵکو تۆ لەبەرچاوی ئەوانە مەکە تەواو. من لەبەرچاوی مناڵەکەم درۆ نەکەم تف نەکەم جنێو نێم خراپە نەکەم ئەم مناڵەی من لە کوێوە فێرە بێ تەبەن ڕاستە بۆ دایکیشی بۆ خوشک و براکەشی بۆ مامۆستاکەشی. کەواتە بەڕێزان ئێمە کاتێک کە خۆمان بە دەستی خۆمان تۆوی دڕکە چێنین ئەکید دڕکە دروینەوە. کە ئەڵێم تۆوی دڕک بەڕێزان حەتا تەبیعەتی بەشەر تۆوێکی تیایە خێرە تۆوێکی تیا دڕکە. ئێمە هەموو جارە وتومانە ئێمە نە فریشتەن نە شەیتان لە بەینێ دووکیانین. کاتێک کە تۆ لە ناو خێزانە پێداویستیە دەروونیەکان بۆ مناڵەکەو دابین ئەکەی، ڕێز یەگری، خۆشەویستی ئەیەیتێ، فەرق و جیاوازی ناکەی، مانای وایە تۆ ئیش لەسەر تۆوە خێرەکەی ئەکەی، ئەکید خێرەکە سەوزەبێ، گەنمەکە سەوزەبێ. بەڵام کاتێ لە مناڵەکە دێی توندوتیژی بەکارێنی و زوڵمی لێ ئەکەی، فەرق و جیاوازی ئەکەی، خاڵە لاوازەکانی باس ئەکەی، چی ئەکەی چی ئەکەی، کەواتە تۆ ئیش لەسەر دڕکەکەی ئەکەی، تۆ دڕکەکەی سەوز کرد ئەوە و چاند، کەواتە ئەکید دڕکە ئەدرویتەوانێ. ئەمانە هەمووی بەڕێزان باو باپیرانمان خۆ بەگاڵتە نەیانوتوە. لەوانەیە سەد ساڵ ئیش کراوە گەشتونەتە ئەم دێڕە. ئێ ئێمە بۆ ئێمە سە ساڵی تر بژین و تا خۆشمان بگەینە ئەم حەقیقەتە ئەوەتە پێمان ئەڵێن ئەمانە و دەروونزانیش و لەلایەنی پەروەردەییشەوە جەنابتان ئەکیدەن زۆر پتان ئەزان لەو بوارە ئیشەکەن هەمان شتمان پێڵێن پەندێکی ترمان ئێڵێ دەم بهێڵێ سەر ڕەحەتە سەیری کە بەڕێزان دەم بهێڵێ سەر ڕەحەتە مەبەست لێرە چییە زۆربەی کێشەکانی ئێمە لە ڕێگەی قسەکانمانەوەیە سەیری خوای گەورە کە بەڕێزان چەند دەمی بۆ دروست کردوون یەک بەڵام چەند گوێچکەمان هەیە دوو یەعنی وەرە لە جسمی خۆتەوە سەیرکە ئەوەندەی قسە ئەکەی بێ دوو ئەوەنگە گوێ بگری ئێمە عەکسمان کردوەتەوە سەیری کۆڕ و کۆبوونەوەکانمان کە سەیری دانیشتنەکانمان کە ئێمە هەموومان ئەمانەوێ قسە بکەین کەممان گوێ ئەگرین ئەزانن بەڕێزان ئێستا لە زۆربەی وڵاتانی دنیا خولەکرێتەوە هونەری گوێگرتن فن الإصغاء هونەری گوێگرتن ئێمە هونەری گوێگرتنمان نییە بەڕێزان، ئەگەر هونەری گوێگرتنمان هەبوایە زۆر کێشەی خێزانی چارەسەر ئەکرا. بڕواتان نەبێ من سەدان ژن هاتووە لەگەڵ یا دانیشتون کێشەی هەیە کە قسە ئەکا زووخاویەتە دەرەوە زووخاو. ئێ ئەڵێم باشە ئەمە بۆ بۆ هاوسەرەکەوە باس ناکەی؟ ئەڵێ گوێم لێ ناگرێ کاتی نییە. مناڵ هەیە سەدان کێشەی هەیە ئەڵێم بۆ بۆ دایک و باوک ئەڵێ کاتی نییە. کەواتە ئێمە ئەگەر گوێمان لە هاوسەرەکانمان بگرتایە زۆر کێشەی خێزانی چارەسەر ئەبوو. ئەگەر گوێمان لە مناڵەکانمان بگرتایە زۆر کێشە، ئەگەر گوێمان لە قوتابی خوێندکارەکانمان بگرتایە یا ئێمە گوێمان لە مامۆستاکانمان بگرتایە زۆر کێشە حەلە بەڵێ. وە بۆ مەعلوماتتان بەڕێزان هیچ کەسێک نییە لە دنیایا لە ڕێگەی قسەکردنەوە فێر بێ. یەک کەلیمە فێر نابی حەزەکەی تا بەیانی قسە بکە. بۆ؟ چونکە ئەوەی ئەیزانی هەر ئەوە ئەڵێی. خۆ شتێکە نەزانی نایڵێی. بەڵام بەس لە کاتی گوێگرتنا شت فێرەبین. وە زۆر جاریش ئێمە قسەیەک ئەکەین لە دەممان دەرەچێ بیرمان لێ نەکردۆتە کارەساتمان بۆ دروست ئەکا. چەنەها شەڕ و ئاژاوە و کێشە دروست بوو لەبەرئەوەی ئێمە قسەیەکی نابەجێمان کرد، غەیبەتێکمان کرد، باسی کەسێکی خراپمان کرد. هەموو ئەمانە بەڕێزان دەرئەنجامی ئەوەیە کە ئێمە زۆر قسە ئەکەین و کەم گوێ ئەگرین. لەوەوە باوباپیرانمان ڕەحمەتیان لێبێ کە وتویانە ئەگەر زمان بێڵێ دەم بێڵێ سەر ڕەحەتە. سەر ڕەحەتە مەبەستی لایەنی دەروونیەکەیە، لایەنی کێشەت نەبێ مورتاح بی. پەندێکی ترمانەی بەڕێزان ئەڵێ بە قسەی خۆش مار لە کونیەتە دەر. لەوانەیە بەڕێزێکی تر بڵێ ئاخر پەندێکیشمان ئەڵێ شەرعی مار بەدار. ئێمە ئەویان قەناعەتمان پێی نییە. من لە سەرەتایا وتم بەڕێزان هەموو پەندە کوردیەکانمان باش نین. پەندە کوردیەکان چییە؟ حیکمەتی باو باپیرانمانە وتویانە. ئێ خۆ باو باپیرانمە مەلایکەت نەبووت بەشەر بوون وەکو ئێمە ڕاستیان وتوە و غەڵەتیشیان وتوە. ئێمە وەرە با با شتە جوانەکانی کە هەمانە لە هەموو کۆمەڵگاکانە بەڕێزان ئەو شتانە هەیە. حەتا فەیلەسوفەکان غەڵەتیان کردوە. جاک ژاک ڕۆسۆ فەیلەسوفێکی فەڕەنسی گەورەیە. حەتا زۆر جاڵن شۆڕشی زۆربەی وڵاتان و شۆڕشی فەڕەنسا لە ئەنجامی بیرکردنەوە و بیروبۆچوونەکانی ڕۆسۆ بوو. بەڵام کتێبێکی هەیە بە ناوی ئەمیل کە مناڵێکە دایکێک پرسیاری لێکردو چۆن مناڵەکەم پەروەردەکەم کتێبێکی نووسیوە ئەمیل. پێنج فەسڵە وابزانم چواری بۆ پەروەردەکردنی ئەمیلە یەکیشیان بۆ پەروەردەکردنی خێزانەکەیەتی. زۆر بە چاوی نزم سەیری ئافرەتەکە ئەڵێ ژن بەڵایە تەنیا ئەوەنگەی فێرکە بزانێت چێژ لێنێ و خزمەتی مێردەکەی بکە خۆ لەبەر چی لەبەرەوەی ژنەکەی خراپ بووە لەبەرەوەی خەسوەکەی خراپ بووە ئێ خۆ ئەم بۆچوونە بۆچوونێکی عیلمی نییە لە سەتا سەد واز لەوەش بێنە لەوانەیە ئەوە جەدەل و مناقەشەیەکی تیا بێ هەندێک بڵێن نا وایە وایە ئەی خۆ یەکێک لەوانە باسی پەروەردەی سروشتیە کرد تەربیەی طبیعی چونکە فەلسەفەکەی فەلسەفەی طبیعیە زۆر دایک و باوکە و پرسیاریان لێکەم مناڵەکەم وایە ئەیگو لێی گەڕێ تۆ عقوبەی مێ با طبیعەت سروشت عقوبەی با یانی چی سروشت عقوبەی با یانی ئەڵێ گەر ڕۆژێکی وەکو ئێسا بەفر بوو سەرما بوو پەنجەرەی ماڵەکەی شکان پەنجەرەکەی بۆ چا مەکەرەوە شوشەکەی تێ مەکە با هەست بە سەرما بکا و لە سەرما هەڵدەرزێ و تۆبە بکات لە جیاتی تۆ لێی ئەزانی زۆر دایک و باوکە بوو پەنجەرەیان تێ نە شوشەکەیان تێ نەکردەوە مناڵیان مرد لە سەرما ڕەق بۆ ئێ ئەمە فەیلەسوفێکە. مەبەستم ئەوەیە لە پەندە کوردیەکانیشا ئێمە کە ئەڵێن شەرعی مار بەدار ئەوە قەناعەتمان پێی نیە و بۆچوونی هەندێکە کە ئیمانی بە توندوتیژی هەیە بەڵام پەروەردەی نوێ لەگەڵ ئەمەیا نیە شەرع یانی توندوتیژی بەکار بێنی سزای مناڵەکانمان بە سزای قوتابی خوێندکارەکان لەگەڵ ئەوەی بە قسەی خۆش مار لە کونێتە دەر. فعلا بەڕێزان تا نەرم و نیان بین تا قسەمان خۆش بێ ئەوەندە بەرامبەرەکە گوێمان لێگرێ. ئێوە تەسەور کەن ئاژەڵیان هێناوە ئاژەڵ مۆسیقایان بۆ لێیاوە ئاوە دەستیان پێیانا و شیرەکەی زیاتر بووە جا نەوەک ئینسان. بۆیە تا نەرمونیا بن. ئێوە ئەزان بەڕێزان ئینسان کاتێک کە قسەی خۆشی بۆ کەی 1500 یەکە ژمارەی خڕۆکە سپەکانی زیاد بێ جیازی مەناعەی بەقوەتە بێ قسەی خۆش. کەواتە 100% ئەم پەندە ڕاستە، پەروەردەی نوێش وا ئەڵێ، ئێمە تا پەنا بۆ تەشجیع و هاندان و پشتگیریکردنی مناڵەکانمان بەرین ئەوەندە سەرکەوتووە بین. پەندێکی ترمان ئەڵێ شاخ بە شاخ ناگات بەڵام مرۆڤ بە مرۆڤ ئەگات. یانی چی؟ تۆ پێشبینی ئەوە بکە یەکێ 50 ساڵ پێش ئێستا بینی تۆ لەوانەیە ڕۆژێ بیبینیتەوە. شاخ بە شاخ ناگات. یانی شاخەکە ناجوڵێ بەڵام ئینسان بە ئینسان ئەگات. یانی لێرە چیمان پێ ئەڵێ؟ ئەڵێ بیر لەوە بکەرەوە تۆ یەکێکە بەشی خۆشی تیا بهێڵەرەوە. چونکە ڕۆژێ بە ڕۆژان ڕووبەڕوویە بیتەوە ڕۆژێ بە ڕۆژان بۆیە زۆر شت هەیە تۆ ئەتوانی نەیکەی بەڕێزان خۆی ژیان بڕواتان هەبێ ئەمەندە کورتە ئەمەندە کورتە خوای گەورە لە قورئانا فەرمی ئەڵێ ڕۆژێکی من هەزار ساڵی ئێوەیە جا وەرە حسابی کە بزانە چاوترەکانێک نابێ بۆ تەبعەن ئەو باسی سەنەی زەوئیەکە من ناچمە ناو ئەوێ بەڵام عومرەکەی ئێمە چیە بەڕێزان زۆر زۆر شەست 70 ساڵ ئیتر لە دوای شەستەوانی تر بێ خەریکی هەر حەپ و دەرمان و عیلاج و نازام چی ئەوە پانزەی بە مناڵی و هەرزەکاری ئاگامان لەو دنیایە نییە دوای ئەوەش ئیتر بزانە یەک لەسەر سێی تەمەنەکەمان بە خەو ئەڕوا ئێ باشە بێ ژیان چەنگی بمێنێتەوە تا بە ڕق و کینەوە بیبەیتە سەر تا حیقد و کەڕاهیەت بێ بۆیە شاخ بە شاخ ناگا مرۆڤ بە مرۆڤ ئەگات بۆیە تکایە ئێوە لەگەڵ هەر کەسێکا مەیگەیەننە مریشکە ڕەشەوگەڵە بنی مەنجەڵەکە ئەوەندەی تیا بێڵنەوە بەشی ئاشتی چونکە ئەوە لێرەیا ئەڵێ شاخ بە شاخ ناگا بەڵام مرۆڤ بە مرۆڤ ئەگات ڕۆژێ ڕووبەڕوویە بیتەوە ڕۆژێ ئەیبینیتەوە و هیچ کەسێکیشمان 100% لەسەر حەق نین بەڕێزان. پەندێکی ترمان ئەڵێ چاکە بکە و بیە بە دەم ئاوەوە. بیر لە پاشەڕۆژی کردارەکانە مەکەرەوە. بڕواو ببێ بەڕێزان هەر ئیشێکی خێر بکەی خۆشت نازانی چۆن یەتەوە ڕووت. دەیان جار لەوانەیە ئێمە هاوکاریەکێکمان کردبێت دوای 10 ساڵ زەلامی توی تۆ فڵان کەس نییە زانی ئەو بەرامبەر کردوە مەمنونتم نازانم چی. ئەمە واز لەوەش بێنە خەڵک پاداشتێ بکا. تۆ ئێمە شتێکمان هەیە لە ناخی هەموو ئینسانێکا بەڕێزان پێڵێن منی نمونەیی. منی نمونەیی چیە؟ بەشێکە لە کەسێتیمان بەڕێزان. خوای گەورە تەبەن ئەوەی بۆ ئینسان دروست کردوە ناکرێ ئێمە هەر ئیشێ بکەین و یەکێ پێمان بڵێ دەستت خۆش بێ و ئافەریم ئەوە لە مناڵیا وایە. وە ناشکرێت کارێکی خراپ بکەین یەکێ سزامان با و توندوتیژ بێ لەگەڵمان و باوک و دایکمان بڵێ یا پۆلیس بێ یا قانون بێ ئەوە نەکەی ئەوە نەکەی. پاش ماوەیەک ئەمە کە باوک و دایکمان ئەڵێ دزی مەکە، درۆ مەکە، یاسا لێپرسینەوەمان لەگەڵ ئەکا وردە وردە ئەچێتە ناوە بەشێک لە کەسێتیمان دروست ئەکا پێڵێن زەمیر، ویجدان. ئەها ئەگەر ئێمە لەم تەمەنەیا شتێکی خراپ بکەین ئەگەر ویژدانمان زیندوو بێ دروست بوو بێ ویژدانمان محاسبەمان ئەکا خەومان لێ ناکەوێت تەپوتلمانە تا بەیانێکی داوای لێبوردن نەکەین ئەوە لە جیاتی دایک و باوک بوو بە ویژدان محاسبەمان ئەکا لە بەرامبەریشی ئەو منی نمونەیە هەیە کاتێک کە تۆ کارێکی باشەکەی کەسیش پێو ناڵێ ئەو منی نمونەیە لە ناوە پاداشت دەکان هەست بە شانازیەکەی ها جاری وایە ئەڵێ ئیشێ بکە بە دەستی ڕاست با دەستی چەپ پێی نەزانێ نەک ئاوا وەکو ئێستا هەندێک کەس خێر و شتەکات و هەموو عالەم تێگەیەنێت و ڕەسمی خەڵک ئەگرێت و نازانم چی، تۆ ئەگەر چاکە ئەکەی بۆ خەڵک بیبینێ، بۆ خەڵک بیزانێ، ئەگەر بۆ تەشجیعکردنەوە بابەتێکی ترە، بەڵام بۆ پڕۆپاگەندە و بۆ ئەوەی بڵێ ئەوەم کردووە ئەوەم کردووە ئەمەیان پێویستە پێی نییە خەڵک پاداشتت باتەوە، لە ناوە منی نموونەیەکە پاداشتت دەکا، خەڵک شانازی بە خۆیەوە ئەکات. پەندێکی ترمان هەیە دوو لە ڕوێڵێ وەکو کەری دوێ زوایە تۆپینی خۆی و زەرەری ساحێبی. ئەمە بۆچی هاتۆ بەڕێزان؟ بۆ ئەوانە هاتۆ ئەگەر تۆ بێت و مناڵەکە و ئیهمال کەی سوکایەتی پێ بکەی یەکێ لە گوندێکا یەکێ لە شارێکا یەکێ لە قوتابخانەکەی تۆ مناڵێ ئیهمال بێ ئەگەر چارەسەری نەکەیت و هەر هەست بەوە بکات کە بێزراوە و قێزەونە و کەس ئیهمالی ئیهمالیان کردوە و کەس چاکەی لەگەڵا نەکا دڵنیابە بەڵایە بەسەر خۆیەنێ. ئەها زۆر جار کە شتێکە بێڵە قیر و سیا مهیم ئەوەیە ئەو با تووشی ئەوە بێ منیشە تووشی چەکە مهیمە ئەو بەڵایەکی بەسەر بێ ئەزانی کەسانێک هەیە بەڕێزان بە پێی ئەم پەندە کە ئیشەکەن خۆی ئەکوژێ وەرەقەی دوای خۆی بەجێڵێ لەبەرەوەی ڕقی لێ یەکێکە بۆی ئەو عەزاب خواوە زانی تۆ سەی عەقڵیەتەکە تاگاتەوە ئەمەیە دوو لە ڕێڵێ وەکو کەری دێز تۆپینی خۆی و زەرەری ساحێبەکەی ئەڵێ با من لە ناو بچم بەڵام ساحێبەکەم زەرەرمەند بێ ئەویش خۆی ئەکوژێت وەرەقەیە بەجێڵێ لە بەهۆی ئەوەوە بوو وە زانی ئەو کابرایە دوای ئەویش خۆی ئەکوژێتەوە ئەمە عەقڵیەتەکەیە ئەمە لە مەبدەئەواتەوە چ کاتێکیش ئینسان ئەمانە ئەکا کە زوڵمی لەسەر بێ کە هەست بکا مەزڵومە کە هەست بکا حەقی خوراوە کە هەست کرا کەس پشتی ناگرێ بۆیە لە هەر کۆمەڵگایەکا زوڵم هەبێ ئەمانە زۆر زۆرە بن لە هەر کۆمەڵگایەکا دادوەری و ناعەدالەت هەبێ ئەمانە زۆر زۆرە بن ئەو ئەشی بینین لە کۆمەڵگاکەی خۆمان کە چۆنە زەرەرە یا لە قیروسیا مهیم ئەوەیە ئەو زەرەر شتێک ئەشکێنێ کە خۆی زەرەرەکا بەڵام مهم نییە مایمە حتا ئەمە ڕەنگیاوەتەوە لەو شتەیە کە لە کوردەواری خۆمان ئەڵێ موویە لە بەراز بێتەوە زۆرە یانی زۆر جار ئێستا حکوومەت بە بەراز ئەزانن ئێمە نەمانتوانیوە لە 30 ساڵە ئەو عەقڵیەتە بگۆڕین بڵێن حکوومەتی هەموومانە ئێستاش هەر بە بەرازی تێگا کە شتێک ئەڵێ موویە لە بەراز بێتەوە زۆرە ئەوە لەو پەندەوە هاتووە ئەم پەندە ناوەرۆکەکەی ئەتوانین لەگەڵەوە بکەین. پەندێکی ترمانەی بەڕێزان ئەڵێ ئەوەی بەرز بفڕێ نزمە نیشێتەوە زۆر ڕاستە بەڕێزان. کە ئەڵێ بەرز بفڕی مەبەست لێرە چیە بەڕێزان؟ ئێمە منێکمان هەیە منی نمونەی، شتێکمان هەیە منی واقعی ئەوەیە ئەم کەسەم من. منێکی خاسم هەیە ئەوەیە نهێنیەکانی خۆمی تیایە. منێکی کۆمەڵایەتیمان هەیە ئەوەیە کە من موجامەلەی تۆ ئەکەم و ماسکێ لەسەر ئەکەم و تۆ چیو پێ خۆشە ئەوا ئەکەم بەس ئەو حەقیقەتی من نیە. منێکی تریشمان هەیە منی نمونەییە یانی ئەوەیە کە تۆ تەمەنا ئەکەی لە داهاتووا پێی بگەی بۆ خۆت داناوە. ئینجا زۆر جار ئێمە مناڵەکانمان تووشی ئەم پەندە ئەکەین کە منێکی نمونەیی زۆر گەورەی بۆ دابنێین. بڵێن تۆ وایت و تۆ عەبقەریت و تۆ ئەبی بە ئەوە و تۆ ئەبێت 100% بێنی، ئەمە ئەم ناتوانێت پێی بگا. لەبەرئەوەی تۆ شتێکت بۆ داناوە ئاستێ لەگەڵ تواناکانێ ناگونجێ. ئەمە ئەم پەندە. لە ژیانی واقعیشا زۆرمان بینیوە ئافرەتێکە شکلی جوانە یا کوڕێکە شکلی جوانە ئەبینی لوتبەرزە. چەنەها ئافرەتی باش هەیە نایهێنێ یا چەنەها داواکاری ئەچێ شووی پێ ناکا مەگەر لوتی بەرزە. پاش وەختێک زانی چۆتە تەمەنەوانێ پرچی سپی کردووە و ئیتر ئەو کەسانە نایەنە خوازبێنی جارێک تر. ئەمە هەمووی بەڕێزان ڕاستە. بۆیە ئینسان حەتتا ئەمە پەندێکی ترمانەی لەگەڵیا گونجێ ئەڵێ بە پێی بەڕەکەی خۆو پێ ڕاکێشە. ناکرێ بەڕێزان ئینسان زۆر بەرز بفڕێ چونکە ئەوەی بەرز بفڕێ نزمە نیشێتەوە. ئەوە بە گاڵتە نەوتراوە. پەندێکی ترمانەی بەڕێزان ئەڵێ کوڕ ساڵی دەنکە گەنمێک گەورابێ کچ ساڵی دەنکە جۆیەک. من ئەمە بیرم لێ کردەوە نێ ئەمە بۆ وتراوە؟ فعلا لەگەڵ علم نفسا لە پەروەردەشا وایە. عیلاقەی بە جیاوازی هۆڕمۆنەکانمانەوە هەیە. یانی ئەگەر کوڕ و کچێک لە ماڵەوە ئێوە دوانەیەک دایکێک دوانەیەکی ببێ کوڕێک و کچێک بێت. ئەزانن کچەکە زووتر گەورە بێ؟ ئەزان کچەکە زووتر چێتە قۆناغی هەرزەکاریەوە؟ ئەمە عیلمیەن دەرکەوتووە عیلاقەی بە هۆڕمۆناتەکانیەوەیە. زووتریش فێری قسەکردن ئەبێ. کەواتە دەنکە گەنم ئەگەر دایبنێ لە تەنیشت دەنکە جۆیەکەوە دەنکە گەنم کورتترە، دەنکە جۆ درێژترە. یانی باو و باپیرانمان بەبێ ئەوەی دیڕاسەیان کردبێ ئەم پەندەیان داناوە گەیشتوونەتە ئەو قەناعەتە کە کچ زووتر گەورابێ. ئەی کە ئەڵێ کوڕ ساڵی دەنکە گەنمێک، کچ ساڵی دەنکە جۆیە، مەبەستی ئەوەیە. کە فعلا ئەمە عەقڵیەتی باو و باپیری ئێمە، حیکمەتی ئەوانە، بۆیە نابێ ئێمە بە چاوی سوک سەیری پەندە کوردیەکانمان بکەین، زۆر شتی جوانی تیا بەڕێزان، من ئەمە چەند دانەیەکتان بۆ باس ئەکەم، بە سەدان پەندی تر وا هەیە، بڕۆن پەندەکانی پیرەمێرد بخوێنەوە، چ بنەمای دەروونی هەیە، چ بنەمای کۆمەڵایەتی هەیە، بەڵام ئیشی لەسەر پێ لەسەر ناکەین. پەندێکی ترمان هەیە ئەڵێ بێ دەرپێ دوو گەز جاو لە خەوا ئەبینێ. یەعنی چی؟ یەعنی بێ بەشە لە شتێک لە خەوا. ئەزان علم نفس ئێستا زۆربەی لێکدانەوەی خەونەکان ئەمەیە. ئەڵێ ئەو خەونانەی ئەیبینین هەمووی ڕەنگدانەوەی ئەو حەز و ئارەزوانەیە کە لە ژیانە هەمانە و بۆمان تێر ناکرێ لە خەوا تێریەکەین. ئەویش بێ بەشە لە شتێک بەڵام لە خەوا تێریەکات. کەواتە باو و باپیری ئێمە بەبێ ئەوەی چووبن دیڕاسە و توێژینەوە بکەن، گەشتوونەتە ئەو قەناعەتە کە خەونەکانمان زۆربەی ڕەنگدانەوەی ژیانی واقعی وامانە. بەڕێزان تەلەبەی ئیمتیحانی هەبێ، ئەزان شەوە تا بەیانی هەر خەو بە ئیمتیحانەوە بینێ و دەرچووە و دەرنەچووە، سوئالەکان قورس بووە و نەگەشتووەتە مەکتەب و دەرگای لێ داخرا و نازانم چی. ئەزانی ئافرەتێ دووگیان بێ، شەوە تا بەیانی خەو بە خەسەخانە و مناڵ بوونەوە. ئەزانی یەکێ دوژمن نار بێ، شەوە تا بەیانی خەو بە دوژمن، ئەنواع شتی لێ بێتەوە. کەواتە ئەم پەندە کوردیە مەغزا ناوەرۆکێکی زۆر گەورەی هەیە کە ئێستا لە توێژینەوە زانستیەکانە زاناکان گەیشتونەتە ئەو دەرئەنجامە. پەندێکی ترمان ئەڵێ چەپڵە بە دەستێک لێ نادرێ. کەواتە ئەمە بۆمان ئەسەلمێنێ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە. هەموو زاناکانیش وا ئەڵێن. ئەڵێ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە. ئێمە بەبێ کۆمەڵ ناژین بەڕێزان. ئەها کە جاری وا بێتاقەتی حەزەکەی یەکێک هەبێ قسەی بۆ بکەی. کەواتە مەبەست لێرە هەیە کێ لە ئێمە ئەتوانێ بە تەنیا هەر خۆی خەیات بە جل بۆ خۆی بدورێت و فەلاحەت بکات و هەموو شتەکانە دابین کا؟ ناکرێت. ئینجا ئەمە چیمان پێ ئەڵێ؟ ئەوەمان پێ ئەڵێ کە بێ مناڵەکانمان وا لێ بکەین بوونەوەرێکی کۆمەڵایەتی بن. ئێمە زۆر دایک و باوکمان هەیە بەداخەوە مناڵەکەی ناخاتە ناو خەڵکەوە. ئەڵێ گەڕەکەکە بێ تەربیەتە و گەڕەکێکی شەعبیە و مناڵەکەم وابێ و ئەوابێ و بێ. وەختێک ئەزانی شەش حەوت ساڵ مناڵەکەی لە ماڵەوە وەکو با بڵێن بولبولێ شتێک لە ناو قەفەزێکا پەروەردەی کردووە، دوایی لە شەش ساڵی ئەخاتە ناو کۆمەڵ تووشی سەد کێشە ئەبێت. ناتوانێت خۆی بگونجێنێ لەگەڵیانا. چونکە فێری فرت و فێڵەکانیان نەبووە، تێکەڵیان نەبووە. تووشی فۆبیا ئەبێت، تۆقین، تۆقینی کۆمەڵایەتی. بۆیە باو و باپیرانمان کەمەیان وتووە وەرە لێی وردبەرەوە. مەبەستی ئەوەی بە تەنیا ناتوانی بژی. بۆیە ئێمە ئەبێ پەیوەندی کۆمەڵایەتیمان لەگەڵ چواردەورەکە، ئەوانەی گۆشەگیر و دوورەپەرێزن زۆربەیان کێشەی دەروونیان هەیە بەڕێزان، بۆیە تێکەڵ بە خەڵک نابێ، بۆیە ناچێتە ناو خەڵکەوە، کەواتە کاڵی چەپڵە بە دەستێ لێ نادرێ، مەبەستمان ئەوەیە مرۆڤ ئەبێ لە ناو کۆمەڵا بێ، تێکەڵ بە کۆمەڵ بێ، هاوکاری کەسانی تر، بۆیە ئێستا بەڕێزان گەورەی ئینسان لە بەخشینایە. وەکو وتم لە دەروونزانی ئەرێنیە، گەورەی ئینسان لە بەخشینا شت ببەخشی نەک وەرگری هەر وەرگری. پەندێکی ترمان ئەڵێ دار بە گەورەی ناچەمێتەوە بەڕێزان مەبەست لێرە چیە؟ تۆ بتەوێ گۆچانێ دروست کەی. دارەکە بێ نەرم بێ ها ناسک بێ تا بیچەمێنیتەوانی ئەو دەسکەی بۆ دروستکەی ئەگەر ڕەق بوو ئەشکێت. ئەمە ئێمە لە دەروونزانییا ئێستا بەڕێزان لە پەروەردەیا قۆناغێکمانەی پێڵێن قۆناغی شلۆق، مەرحەلەی حەرج. واتە ئەڵێ پێنج ساڵی یەکەم ئەگەر مناڵ عەبقەریش بێ نەیەڵی تێکەڵ بە مناڵانی تر بێ لە شوێنێکا سجنی کە هەتا هەتا فێری قسەکردن نابێ بەس کەس قسەی لەگەڵ نەکا. لە کاتێکا ئەم بەشەی لای مێشکی هیچ عەیبی نیە مناڵێکی تەبیعیە بەڵام لەبەرئەوەی قسەی گوێ لێ نەبووە بۆی نەچووە قۆناغەکەشی پێنج ساڵی یەکەمە دوای پێنج ساڵی وەرە بیخەرە ناو خەڵکەوە بە حەیاتی فێری قسەکردن نابێ بەڕێزان ئێمە کۆمەڵێک مەراحلمان هەیە مەرحەلەی حەرجی پەلەن شلۆق یانی بێ لەو تەمەنەیە ئەم شتانە هەبێت ئەگەر نەبوو مناڵەکە بە حەیاتی فێری نابێت دوای ئەوە کەواتە باوباپیری ئێمە بەبێ ئەوەی توێژینەوەی زانستیان کردبێ بە حیکمەتی خۆیان بە عەقڵی خۆیان بە خبرەی خۆیان گەیشتوونەتەوە پەندێکی ترمان ئێڵێ فێرمەکەرە فێری مەکە کە فێرێ کرد تێری کە. بزەبت ئەمە بەڕێزان ئێستا بەسەر مناڵی نازدارە بە زۆر کەسی تر یا ئەوەی هەموو شتێکی بۆ دابینەکەی ئەڵێ فێرمەکەرە فێری مەکە ئێ کە فێرێ کرد بوو بە خولا بێ تێری کەی. کەواتە زۆر جار دایک و باوکی ئێمەش مناڵەکەت لە مناڵی ئەیاتێ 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 وەکو پادشایەک و تاجێکی لەسەر کردبێ هەرچیەکی وت بۆی جێبەجێ ئەکەن دواییش ئەڵێن کاکە خۆ ئەمە بە هیچ تێر نابێ خۆ ئەمە نابێ چی لێ بکەین تەواو لە دەسێ دەرچوو. فێرمەکەرە فێری مەکە کە فێری کرە بێ تێری کەی بۆیە بەڕێزان ئەمە بێ حیکمەتە ئێمە تەتبیقین لە حەیاتمانا خۆ بە گاڵتەم باوە باپیرانمان ئەوان نەوتوە کەواتە نابێ مناڵەکانمان نازدار بەخێو کەین نابێ حەبلەکەیا سەری حەبلەکەیان بۆ شل کەین نابێ هەموو شتێکیان بۆ جێ بەجێ بکەین دوایی لێمانە بن بە کەڵەگا چونکە بۆمان زەبت ناکرێن ئەی خویە گرتێ بە شیری تەرکی نای بە پیری ئەوەش لەوەوە هاتوو بەڕێزان. ئەڵێم نێرە بیدۆشە. بەڕێزان زۆر جار ئەمەمان هەیە. ئەمە عینادی و کەللە ڕەقیە. بەداخەوە لە زۆر خێزانا ژن و مێرد تێگەشتۆتە ئەوە. عەکسی یەکن. بەڕێزان کەسانێکمانەی مێشکی جام بووە. هەرچیەکی پێڵێ و عەکسەکەی ئەکات. هەرچیە خۆی قەناعەتی پێیەتی هەر ئەوەیە. ئەوەیە نێرە بیدۆشە. کاکە نێرە ئەڵێ بیدۆشە. یانی لەسەر بۆ ئەو کەسانە هاتووە کە لە ژیانە فعلەن هەیەمە. لە ناو خێزانە کەللە ڕەقە هەر خۆی ئەیەوێ شتەکانی خۆی بەجێ بکا تەبەن ئەگەر هەر ژنێ توشی بە پیاوێکی واوە بێ کارەساتە ژیان ئەبێ بە دۆزەخ وە عەکسەکەشی ڕاستە هەر پیاوێکیش توشی بە ژنێکی ئاوە بێ بە کوڕە گچە هەر کەسێکە مامۆستایە ئێمە بەڕێزان کەسێکمانێ حەتا لە حیزبایەتیە تەسەور کە سەر بە حیزبێکە تەواو ئیتر ئەم حیزبەی ئەو perfect 100% هەمووی ڕاستە غەڵەتی نیە کوێرانە دیفاعی لێکا هجومەکاتە سەر ئەوانی تر ئێ ئەمە نە حیزبایەتیە وەڵاهی نە کوردایەتیە بۆیە بەڕێزان ئەم پەندە بۆ ئەوانەیە کە هەر کەللە ڕەقن ئینجا یەکێکیش بەڕێزان ئەزانن لە خاسیەتەکانی کەسی داهێنەر مرونەتە نەرمایەتیە ئەبێ مێشکی نەرمایەتی تیابێ یانی نابێ لەسەر یەک شت بچەسپی کە بەڵگە و دەستکەوت کە زانیاری و دەستکەوت دەبێ فکرێ بگۆڕی ئەمانە بە هیچ شێوەیەک فکری خۆیان ناگۆڕن. کەس بە دۆی خۆی ناڵێ ترش. بەڕێزان ئێمە ئەمە فعلا لە علم نفسی چاوەمان هەیە مرۆڤ بوونەوەرێکی سایکۆلۆجیە بوونەوەرێکی مەنتقی نییە هەموومان بە ڕەش ناڵین ڕەش هەموومان بە سپی ناڵین سپی ئێمە خۆمان ئەو شتەی کە ئەیبیستین لێرە لە گوێمان ئەچێتە ناوە لە ناو مێشکمانە تەحلیلی بۆ ئەکەین هەر یەکە بە نەوعێ من نمونەیەکی بەسیتتان بۆ یەنمەوە بەڕێزان لە ماڵەوە مناڵێک دوو مناڵتان هەیە ئێوە نەسیحەتیان دەکەن شتێکیان پێ ئەڵێن مناڵێکیان بە نەسیحەت تێگا ئەڵێ دایکم لەسەر حەقە مناڵی دووەم یاخیە بێ ئەڵێ من تەداخولە و مافی منی پێشێل کردووە دوو لێکدانەوی جیاوازە بۆ چونکە ئەوان تەفسیرەکەیان جیاواز کرد بۆیە لای ئێمە ئەوە نییە ئێستا ئێمە پێنج چەند کەسین لێرە 20 کەسین بڕۆ 20 کامێرەکەمانە بینە دەرەوە حەدەسێگە بێ هەر 20 کامێرەکە وەکو خۆی تەسویریەکە کەلیمەی لێ ناگۆڕێ بەڵام ئێمە کە پێمان بڵێن باسی بکە هەر یەکە بە نەوعێ باسیەکەین من حەزم لە چی بێ ئەوەیە خەمەوە سەر هەندێک شت هەیە زیای یەکەم هەندێک شت هەیە لایە بەم بەڕێزان زۆر شتی ترمان ماوە کە لە پەندە کوردیەکانە بەڵام بەشی یەکەمی بەرنامەکە تەواو بوو ئێمە ناوبڕێک وەرەگرین دوایی یەینەوە خزمەتتان لەگەڵ ئێوە دەستەکەین بە گفتوگۆ بۆ ئەوەی زیاتر پەندەکان شیکەینەوە و زانیاری و خبرەی ئێوەشمان دەستکەوێ پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان. بەڕێزان دووبارە سڵاو. ئێستا لەگەڵ ئەم مامۆستا ئازیزانە لە بەشی دووەمی بەرنامەکە گفتوگۆ و دەمەتەقێیەکەین دەربارەی بیرۆکە پەروەردەییەکانی ناو پەندە کوردیەکانمان بۆ ئەوەی زیاتر ئاشنا بین و لە ژیانی ڕۆژانەمان سوودی لێ وەرگین لە مامۆستا سنوورەوە دەست پێ ئەکەین مامۆستا گیان فەرموو. دەست خۆش کاک دکتۆر. دەست خۆش بێ کاک دکتۆر بۆ وتە بەنرخەکانە. بێ زەحمەت ئەو پەندەی کە ئەڵێ تەبەقی پڕ ئاشتی ماڵە ئایا پارە هەموو کێشەیەک چارەسەرەکات؟ زۆر سوپاس مامۆستا گیان وەڵا ئێمە زۆر جار گوێبیستی وابین کاسەی پڕ ئاشتی ماڵە خۆی ئەمە دوولایەنەیە مامۆستا گیان تا ڕادەیەک ڕاستە. یەعنی لە ماڵێکا کاتێک کە کێشەی ئابووریان نابێ، پێداویستیەکان دابین نەکەن تا ڕادەیەک ئەم کاسەی پڕە ئاشتی منا ماڵە، بەڵام ئەمە 100% نییە. سەدان ماڵ کاسەکەیان پڕە و تووشی لێکترازان و جیابوونەوە و تەڵاق بوون. سەدان خێزان هەیە دەوڵەمەندن بەڵام ژیانیان لە دۆزەخایە. کەواتە کاسەی پڕ ئاشتی ماڵە وەختێک 100% ڕاستە کە عەقڵێکی پڕیشی لەگەڵا بێ. وە زۆر خێزانیشمان هەیە کاسەکەیان بەتاڵە بەڵام قەناعەتیان هەیە بەڵام عەقڵێکی باشی لەگەڵایە و ژیانیشیان خۆشە یانی ئەمە بە پێی بارودۆخەکە ئەگۆڕێ یانی با بەوە هەڵنەخەڵەتێین یانی زۆر جار من حاڵەتی وا هاتۆتە لامان کچێکە کەسێکی خۆش ناوێ بەڵام کەسوکاری وتیانە دەوڵەمەندە و سەیارەی هەیە و خانوو ئەکا و نازام چی شووی پێ بکە کاسەی پڕ ئاشتی ماڵە بەڵام ئەمە ڕاست نییە لەم حاڵەتە لەبەرئەوەی کچەکەم کوڕی خۆش ناوێ. لە زۆر شتەوە لێک جیاوازن ئەو 20 ساڵ لەم گەورەترە کەواتە زۆر شتی تر هەیە ئەو کاسەی پڕە تێگەیات لەبەرئەوە بۆ هەموو دایک و باوکێ بۆ هەموو کەسێ با بەوە هەڵنەخەڵەتێین کە کاسەی پڕ ئاشتی ماڵە خۆی هەبێ زۆر باشە خۆ زۆر خێزانمان هەیە بەڕێزان دەوڵەمەنگن بەڵام نازانن پارەکە پارەکە بووە بە چۆن ئەڵێی بەڵا بۆی یاوێتی بە مناڵەکانی یاوێتی بە چی ئەنواع شتی پێیەکا لەبەرئەوە هەموو کاتێک کاسەی پڕ ئاشتی ماڵ نیە زۆر سوپاس مامۆستا سەرکار ئەگەر عەفوت خوای نەکەی بەیتێ. دەست خۆشی لێ ئەکەم دکتۆر گیان سپاس بۆ شیکاری پەندەکان بەڕاستی پەندی پێشنیان کۆمەڵە پەندی زۆر جوانمان هەیە بەڵام ئایا هەندێکی هەیە ئەگەر لە ڕووی دەروونیەوە یا لە ڕووی پەروەردەیەوە لێکی بیتەوە ڕەنگە کاریگەری نەرێنی هەبێ بۆ نموونە ئێستا پەندێکمان هەیە ئەڵێ بەقەی بەڕەکەی خۆت پێ ڕاکێشە. ئایا ئەمە سنووردانان نییە بۆ کەسێک کە توانای بوەستێ لە داهێنان بوەستێ یانی تۆ جیهان بەڕەی تۆیە بۆ ئەبێ تۆ ینی بەڕەکەی خۆت سنووردار کەی و پەندێکی تریش ئەگەر شیکارێکی بۆ بکەی ئەڵێ قسە کەوتە زارێ ئەکەوێتە شارێ ڕای جەنابت لەسەر ئەمە؟ بەڵێ دەست خۆش سپاس. سپاس مامۆستا سەرکار گیان. وەڵا کە قسە کەوتە زارێ دەکەوێتە شارێ لێرەیا مەبەست چیە بەڕێزان؟ نهێنی پارێزیە بۆتەکە یانی قەت نەچی بەڕێزان هیچ مرۆڤێک نیە نهێنیەکان وەکو خۆ بپارێزێ بۆیە کە بۆ یەکێک باس کرد ئەویش ئەڵێ تخوا من بۆ کەسی باس نەکەی وەختێک ئەزانی بۆ سەد کەس باس کرا ئەویش ئەڵێ تخوا بۆ کەسی باس نەکەی لەبەرئەوە لێرە ئەمە چیمان پێڵێ کاتێک کە نهێنیەک ئەڕواتە یەکێکی تر بڕواو ببێ سەدان کەسی تر بڵاوی ئەکاتەوانێ ئینجا ئەمە کێشەکە دروست ئەبێ جا خاسەن لە هەندێ شتا هەیە بەڕێزان ئەمە من بۆ بوارەکەی خۆم ئەڵێم ئێمە کاتێک کە یەکێ کێشەیەکی هەیە بەڕێزان کێشەیەکی خێزانی هەیە یا جاری وای لاقەی بە ئەخلاق و بە جنس و بەمانەوە هەیە بڕواو ببێ یەکێکی تر بیزانێ لە کەسوکاری ئەم کچە و ئەنواعیکی وەکو ئەوە کوژرێت بۆیە نابێ لەم کاتانەم نهێنیە بچێتە زاری یەکێکی تر بۆیە بەڕێزان هەر کاتێ نهێنیەکەی تخۆت دا بە یەکێ ئەبی بە دیلی ئەو کەسە هەر ئەیڵێ بە خەڵکی تر بۆیە پەندێ بۆ درا عیبرەتی تیایە بە گاڵتە نەوتراوە بەڵێ بەس بە نیسبەتەوە بە پێی خۆ بەڕەکە و ڕاکێشە هەموو ئەمانە بەڕێزان ڕێژەیین یعنی کە ئاڵێ تۆ ناتوانانی موتڵەق بڵێ بۆ هەموو حاڵەتەکانە موستەحیلە بۆچی کاڵێ بە پێی خۆ بەڕەکە بە پێی بەڕەکەی خۆ پێ ڕاکشە قوربان گیان تۆ تۆی هاوسەرگیری بکەی باشە ئیمکانیەتەکە و 1 میلیۆن دینارە هەر ئەوەنگەو هەیە ئەکرێ تۆ کچەکە داوای لێکە بای 5 میلیۆن بە زاڵتونی بۆ بکڕی ئێ قەرزارە بی کێشەو بۆ دروستە بێ کاڵێ بە پێی بەڕەکەی خۆ یعنی بە پێی ئیمکانیەتی خۆ بەڵام ئەمە مانای ئەوە نییە طموحت نەبێ مانای ئەوە نییە پلان بۆ داهاتوت دامەنێ ئەم پەندانە هەمووی بۆ مەواقیفێکی تایبەتی وتراوە ئەبێ ئێمە ئاگامان لەوە بێ بەڕێزان بۆ هەموو حاڵەتێ نەوتراوە زۆر سوپاس مامۆستا نیاز. دەستخۆشی و لەکەین مامۆستا گیان مامۆستا پەندێکی ترمان هەیە ئەڵێ مەنجەڵ گەڕا سەرقاپی خۆی دۆزیەوە ڕای بەڕێز لەسەر ئەم پەندە چییە؟ بەڵێ ئەمە عەرەبیش مەسەلێکی وای هەیە ئەڵا طیور و علی اشکالها تقع مەنجەڵ گەڕا سەرقاپی خۆی دۆزیەوە من نمونەیەکە بۆ بێنمەوە بەڕێزان ئێستا ئەم حیزبانەی لە کوردستان حوکمەکەن ئەوە سەرقاپەکەیە، مەنجەڵەکە شەعبەکەیە. بڕواو هەبێ ئەم پارتی و یەکێتیە بەرە بۆ ئەوروپا وەکو ماسی لە ئاو دەریەنی پێنج دەقە ناژی. چونکە مەنجەڵەکەی ئەوان ئەم سەرقاپە قبوڵ ناکات. وە ئەو ئۆبامایە نازانم ئەو مێرکڵە کامەی ئەڵێی زۆر زیرەکە لە سیاسەتا و لە چیا بیەنە بۆ لای ئێمە بڕواو هەبێ پاش هەفتەیە سەری خۆی هەڵەگرێ. لەبەرئەوەی ئەم مەنجەڵەی ئێمە سەرقاپە قبوڵ ناکا. مەبەستی ئەوەیە هەر کەسێک ئەگەڕێ بەدوای هاوشێوەکەی خۆیا. مامۆستا گیان تۆ ئەگەر کەسێکی موتەدەین بی خواپەرست بی ناچی بە لەگەڵ یەکێکا بگەڕێی کە عەلمانیە و مەشروب خۆرە لەگەڵیا ناژی چونکە قاپ و سەر قاپەکە یەکتر ناگرێتەوە مەبەست لەوەیە هەر کەسەو بە دوای ئەو کەسەیا ئەگەڕێ کە هاوبیریەتی. کە هاوجنسیەتی، کە هاوفکریەتی، کە هاوحەز و ئارەزووەکانیەتی، ئینجا بۆیە ئەڵێین کاتێ مناڵەکەی تۆ لە ماڵەوە توندوتیژەبی لەگەڵیا، کاتێک کە کێشە لە ناو خێزانەکەتا هەبێ، دڵنیابە مناڵەکەت دەچێ بە دوای یەکێکا گەڕێ کە وەکو هاوشێوەی بیرکردنەوەکەی خۆی بوو لێکترازانەکەی خێزانەکەی بێ. ئەمە ئەوەیە مەنجەڵ گەڕا سەرقاپی خۆی دۆزیەوە یانی ئینسان ئەگەڕێ بەدوای ئەوانەیە ئینجا بۆیە کاتێ تۆ مناڵەکە و دەروون دروستە بێ لە دەرەوە بەدوای کەسانی دەروون دروست ئاگەڕێ ئەگەر مناڵەکە و ڕاستگۆ بێ ناتوانێت لە دەرەوە لەگەڵ درۆزنێکا سەر هەڵکە مستحیلە مامۆستا گیان تۆ بەدوای یەکێک ئاگەڕێ وەکو تۆ بیرکاتەوە پاش ماوەیەکە وەکو تۆ بیری نەکردەوە ناتوانانی لەگەڵی بژی لێ دوورەکەویتەوە جا بۆ هاوسەرگیری ڕاستە بۆ هاوڕێیەتی ڕاستە بۆ هەموو بوارەکانی تر ڕاستە زۆر سوپاس مامۆستا گیان ست فاتیمە. دەست خۆش کاک دکتۆر چاو خۆش بێ بێ زەحمەت ئەو پەندەی کاڵێ چویتە شاری گوێران دەست بە چاوتەوە بگرە ئایا ئەکرێ من خاوەنی بیر بۆ چوونێکم چمە شوێنێک بیر بۆ چوونەکەی خۆم وەلانێم ست فاتمە ئەمەش ئێمە وتمان چی ناڵێین وەلای بنێ بەس خۆی لە چیەوە هاتووە ئەڵێ چویتە شاری کوێران دەست بە چاوتەوە بگرە مامۆستا گیان تۆ چیتە شارێکەو کەس نابینێ ئەمە خۆی حیکمەتی تیا مەبەستی نابینا نیە لەگەڵ ڕێزما بۆ نابینایان کە تیایەنا زۆر لە من و تۆ بیناترن ئەو بە عەقڵە بینێ بە دڵە بینێ مەبەستی ئەوە نیە مەبەستی ئەوێ ڵێ گەر چویتە شوێنێکەوە کەسیان هیچیان نەبینی تۆ هەتا بینا ئەم بینایە هەر وەسف کە مامۆستا کەسیان نایبینی هیچ قیمەتێکی نیە. یانی ئەڵێ چیتە شوێنێکەوە بیرکردنەوەیان بە نەوعێکە تۆ عەکسەکەی بڵێ لێو تێناگەن ناتوانن بژین لەگەڵتا. مەبەستی ئەوەیە مەبەست ئەوە نیە واز لە بیروباوەڕ بەس خۆ ئەمە بۆ هەندێ حاڵەت ئێستا سەیری کە کاتی خۆی کە ئەدیانەکان دیانەتەکان هاتن پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە هات خۆ هەموو خەڵک دژی بوو هەرچی شۆڕشەکان کراوە کە موفەکیرێ بیرمەندێک هاتووە شۆڕشێکی کردووە خۆ خەڵکەکەی خۆمی دژی بوون بەڵام نەهاتووە 100% عەکسی ئەوان بکا هاتووە لەگەڵ ئەوانە ڕۆشتوە وردە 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 ئەوانی گۆڕیوە مەبەستی ئەوەیە تۆ مەچۆ شتێ بکە کە عەکسی عالەم بێت. چونکە ناتوانی تیایا تۆ لەم شارەیا بیروبۆچوونێکەی بەم شێوەیە تۆ ناتوانی یەکسار بیگۆڕی چونکە کەس قەناعەتت پێ ناکات بەڵام ئەتوانی ئیشی بۆ بکەی پلە بە پلە پلە بە پلە بە پلە وردە وردە هاوبیرەکانی خۆت هاوفکرەکانی خۆت ڕاکێشی ئەگینا تۆ من ئێستا هیچ نابینم چی وەسفی ئەرم بۆ بکە چ قیمەتێکی کاریگەری لەسەر منی نییە چونکە من ئەو حاسەیەم نییە ئەمە ئەگەر بە مەعنا حسیەکەی، بە مەعنا ڕۆتینەکەی، بەس مەخسەی ئەوە نیە. مەخسەی ئەڵێ چویتە شوێنێکەوە ئەفکار و عادات و تەقالیدیان جیاواز بوو، تۆ ئەگەر عەکسی ئەوان بکەی ناتوانی بیانگۆڕی. ئێستا لە ناو هندۆسەکانا هەمووی مانگا ئەپەرستن، تۆ بڵێی نەخێر من ئەوە نابۆ بە یەکجار، ئەمە ڕەت ناکرێتەوە فەوتەی تیایەنە. بۆیە شەڕێک مەکە کە فەوتاوی تیایە. ئەمە بۆ ئەو حاڵەتانە هاتووە کە تۆ ناتوانی دژی شتێک بوەستی ئەوەی دژی تۆیە، ئەبێ وردە وردە بنکۆڵی کەیت و ئیشی لەسەر بکەیت. مامۆستا عەفیفە. دکتۆر گیان زۆر سوپاس. پەندێک هەیە ئەڵێ ئەگەر نەزانێک بەرد بخاتە گۆمەوە بە سەدان زانا دەرنایەت. خۆی بالضبط مامۆستا گیان. لەسەر چ قۆناغێکی ژیانی مرۆڤ ئەسەپێت یانی تەتبیقە بێ؟ مامۆستا عەفیف ئەمە لە چیەوە هاتووە؟ ئەڵێ گەر نەزانێک بەردێ بخاتە ناو گۆمێکەوە بە هەزار زانا دەرنایە. مامۆستا گیان ئەم بینایە ئەگەر موهەندیسێکی نەزان وەستایەکی نەزان ئەساسێکی خوارێ بۆ دابنێ بە هەزار موهەندیس و زانا ڕاستەکرێتەوە ئەساسە خوارە؟ موستەحیلە ڕاست بکرێتەوە ئیلا بێ تێکی بەی. کەواتە مەبەستی ئەوەیە گەر کەسێکی نەزان ئیشێک بکا لەسەر بنەمایەکی ڕاست نەبێت چاککردنەوەی زۆر زۆر زەحمەتە. ئینجا ئەمە گەر ئێمە ڕەبتی بکەینەوە بە بابەتەکەی خۆمانە بابەتی پەروەردەی. مامۆستا گیان تۆ ئەگەر مناڵەکەمان خوار و خێچ دەرچوو پەروەردەیەکی سەقەتمان کرد هەر لە مناڵیەوە نازمان نایە شەخسیەتێکی لاوازی هەبوو دوو تەربیەت بوو ئیتر ئەم مناڵە کەسێتێکی لاوازی بێ بە هەزار زانا و پرۆفیسۆر ڕاست ناکرێتەوە. مەبەستی لەوەیە مەبەستی لەوەیە هەموو شتێ بێ بنەمایەکی ڕاستی هەبێ لەسەر بنەما خوارەکە دەستی پێکرد ڕاستکردنەوەی زەحمەتە بێ ئێ هەر ئەوەش هەیە بە گاڵتەش نەوتراوە ئەڵێ یەک گرام خۆپاراستن باشترە لە هەزار تەن چارەسەرکردن مامۆستا گیان تۆ بە تۆ ئەڵێ مناڵ پێویستی بە خۆشەویستی هەیە پێویستی بە ڕێزگرتن هەیە ئەم زۆر بەسیتە هەموو کەس دەتوانین بیکا ئەگەر ئەوە نەدایە مناڵەکەمان ئینحراف ئەکا تووشی لادان و سەرەڕۆیی ئەبێ بە هەزاران ملیۆن دۆلار چاک نابێتەوە ئەو مەبەستی لەوەیە بۆیە ئەم پەندانە بەڕێزان ئەگەر بچیتە ناو قوڵاییەوە هەمووی حیکمەتە زاناکانیش هەمووی لەسەر ئەوە کۆکن مامۆستا ڕۆشنە. کەین کاک دکتۆر گیان بە نیسبەت ئەم پەندانەوە کە شیکەیتەوە زۆر زۆر یانی بە جوانی ئەچتە قوڵایی بابەتەکەوە بەڵام پەندمان هەیە مەسارەکەی تەواو عەکسیەکە بۆ نمونە ئەڵێ ئیشی ئەمڕۆ مەخەرە سبەینێ. لە هەمان کاتیشدا ئەڵێ شەیتان پەلەی کرد چاوی خۆی کوێر کرد. ئەها وەڵا جوانەوە مەسەلەن ئەمەش عەینەن شت بەڕێزان بارودۆخی خۆی هەیە یەعنی ئێمە ئەگەر بە یەکێ لەمانە ئیش کەین لە هەموو ژیانمان ئەمە ڕێزان فەشەلەیەنین کاڵێ ئیشی ئەمڕۆ مەخەرە سبەینێ بۆ ئەو ئیشانەیە کە پەلەی تایە مامۆستا گیان تۆ مناڵەکەو نەخۆشە ئەکرێ تەئجیلی کەی بڵێ بەیانی بم تۆ مناڵەکەو بەیانی ئیمتیحانی هەیە دەکرێ پەلەی تیا بکەی پەلەی تیا نەکەیت و بڵێی نا با هەفتەیەک تر ئیمتیحان با قەیچەکە تەئجیلی کە کەواتە هەندێ ئیش هەیە تۆ ئەبێ لە کاتی خۆیا بیکەی ئەگەر نەیکەی بە زەرەری هەموو لایە تەواو بێ بەڵام هەندێ ئیشمان هەیە کە ئەڵێ شەیتان پەلەی کرد چاوێکی خۆی کوێر کرد لەو شتەوە هاتووە هەندێ شت نابێ پەلەی تیا بکەی جارێ خۆ ئەمە پەندە مامۆستا گینا کێ شەیتانی بینیوە چاوی خۆی کوێر کردبێ کێ شەیتانی بینیوە تا بزانین چاوێکی بەڵام ئەمە حیکمەتە خۆ ئەمە بۆ مەبەستی چیە یانی پەلە مەکە لە هەندێ شتە مامۆستا گیان تۆ ئەتەوێ کچەکەو بەشوو بەی ئەتەوێ کوڕەکەو ژنی بۆ بێنی ئەکرێ پەلە پەل وەکو مناڵەکە بڵێ بە هەر کەسێ هاتە داوای بیەیتێ غێرە بێ بیر بکەیتەوە غێرە بێ پرسیاری کوڕەکە بکەیت کە هاتۆتە داوای کچەکە و یا پرسیار لەو کچە بکەیت کە کوڕەکە دەتەوێ بیێنێ بڕۆیتەوە پرسیار کاتیەوێ مامۆستا گیان ماوەیەکی دەستگیرانی هەبێ شتە بێ تا بڕیارەی خوێندنە ئەبێ بە پەلە بڵێ یەکسەرێکی بڵێ بچۆرە یەکسەر مناڵەکەو بنێری بۆ عیلمی یا بۆ ئەدەبی یا بۆ سەناعە یا بۆ زەراعە سەفەرکردنە مناڵەکەم وەڵا حەزەکەم بڕۆم بۆ خارج یەکسەر بڵێ بڕۆ ئیشی ئەمڕۆ مەخەرە سبەینێ نەخێر ئەمانە پێویستیان بە بیرکردنەوە هەیە بۆیە ئەبێ ئێمەی دایک و باوکیش ئێمەی مامۆستاش هەندێ شت هەیە بیری لێ بکەینەوە کاتیەوێ زانیاری کۆکەینەوە پرسیار لە چواردەورەکەمان بکەین ئینجا قەرار بەین و هەندێ شتیش هەیە نا ئەبێ لە کاتی خۆیان بکرێ نابێ تەئجیلی کەی چونکە پێویستی بەوە هەیە ئەوە ئەکەوێتە سەر لێزانی و تێگەیشتنی ئێمە. زۆر سوپاس پرسیارێکی جوانت کرد مامۆستا ڕۆشنا. مامۆستا سەرگوڵ. سپاس مامۆستا گیان بۆ ئەم دەرفەتە جوانە بۆ شیکردنەوەی پەندەکان لە پەندێکی کوردیمان هەیە لە ئاوێنەکەی دەستت ڕاستگۆترە لە هاوڕێکانت. ئەمە مەبەست چیە بەڕێزان؟ ئاوێنە درۆمان لەگەڵ ناکات مامۆستا کاتێ من لە ئاوێنە سەیری خۆمەکەم حەقیقەتەکەی چۆنە پێچەوانەیەکاتەوە بەڵام هاوڕێکەم لەوانەیە یاخود لە نرخم کەمەکاتەوە یاخود بە شان و باڵما هەڵەیە مەبەستی ئەوەیە ئینسان قسەی ئینسان بۆ بەرامبەرەکە 100% حەقیقی نییە ئینسان مرۆڤ کائینێکی سایکۆلۆجیە یانی خۆی حەزی لە چی بێ چی پێ باش بێ ئەوە ئەکات بەڵام ئاوێنە لەبەرەوەی شتێکی بێ گیانە درۆی نییە سەیری ئاوێنەکە کەی لوتم چی بێ دەم و چاوم چی بێ ئەوەم پیشانەیە بەڵام هاوڕێکەم لەوانەیە گەر مەبەستێکی هەبێ مجاملە مەکات تۆ وایت و تۆ وایت و حەقیقەتەکە من باس ناکات. بۆیە زۆر جار ئێمە نابێ بە قسەی خەڵکی هەڵخەڵەتێین چونکە ئێمە من باسم کرد پێش تۆزێ وتم خودێکمانەی خودی کۆمەڵایەتی بەڕێزان ئەم خودی کۆمەڵایەتیە بۆ خۆگونجاندنە لەگەڵ چواردەورەکەمان حەقیقەت نییە. زۆر کەسێ لە تەلەفیزیۆن قسەی زل ئەکا ئەمە خودی کۆمەڵایەتیە ئەڵێ ژن مەسەلەن نیوەی کۆمەڵە و دایکی نیوەکەی تریەتی و وایە و وایە و وایە ئەمە بە قسە ئەمە خودێکی کۆمەڵایەتیە بۆ ئەوەی قەناعەت بە خەڵک بکا و بڵێن ئەمە پیاوێکی باشە بەڵام ئەچێتە ماڵەوە بە فعلی ژنەکەی خۆی سجن کردووە نایەڵێ بچێتە دەرەوە ئیهانەی کچەکەی ئەکا چیەکا وا نییە بە فعلی بە کردار ئەوە زاتە خاصەکەیەتی زاتە تایبەتیەکەیەتی زاتە واقیعەکەیەتی خودە ڕاستەقینەکەیەتی بەڵام خودی کۆمەڵایەتیە ئاوێنە درۆو لەگەڵ ناکا خودە حەقیقیەکەو پیشانەیە مەبەستی لێرە ئەوەیە بۆیە نابێ ئێمە بە قسەی خەڵکی هەڵخەڵەتێین نابێ بە قسەی خەڵکی بڕوخێن لە هەردوو لایەنەکەوە ڕاستە جاری وا ڕەخنەیەکی ڕوخێنەرە ئەیەوێ بڕوخێنێ نابێ قەناعەتت پێی هەبێ نابێ خۆت بخەیتە ژێر فکری کەسانی ترەوە ئەوە لەوەوە هاتووە زۆر سپاس مامۆستا خەڵات. دەست خۆش. دەست خۆشی بەرنامەکەو لێکەم دکتۆر گیان. زۆر جار گوێمان لە گەورەکانە بێ ئەڵێ کای کۆن بە باکە یا ئەڵێ دوای کڵاوی بابردوو کەوتووە. ئایا ئەم قسانە هیچ بنەمایەکی پەروەردەیی و دەروونی هەیە؟ بەڵێ مامۆستا خەڵات فەرموو. زۆر زۆر سپاس 100%. کاڵێک کای کۆن بە با ئەکا یا دوای کڵاوی بابردوو کەوتووە مەبەستی ڕابردووە. بەڕێزان ئێستا ئێمە زۆر کەسمان هەیە تووشی نەخۆشی و گرفتی دەروونی بووە کێشەی دنیای هەیە هەر بیر لە ڕابردووە کاتەوە بۆ ئەوە بوو بریا ئەوە نەبوایە بریا ئەوەم نەکردا تەواو ڕۆی بەڕێزان ڕابردوو ڕۆی ناگەڕێتەوە ئێوە سەعاتێ پێش ئێستا کەستان توان دە دەقە پێش ئێستا توان بیگەڕێنەوە مامۆستا ڕۆی ئەگەر شتێکی باشمان تیا کردبێ بۆمان تۆمار کرا شتێکی خراپمان تیا کرد بۆمان تۆمار کرا کەواتە بەڕێزان گەورەترین کێشەی زۆر لە مرۆڤەکان ئەوەیە کە لە ژیان بەختەوەر نییە هەر بیر لە ڕابردووە کاتەوە ڕابردوو بەشێکە لە ژیانمان بەڵام بێ عیبرەت و پەندی لێ وەرگرین نەک هەر کای هەر وەک کای کۆن بە بایکەین بەڕێزان هەر دوای کڵاوی باب کڵاوەکە ڕۆی باب تۆ چی خوێ. ئێستاش دەفەوتێ بەڕێزان. جا بەڵێ لە علم نفسیشا ئێستا ئەڵێ ئەو کەسانەی هەر گیرۆدە و دیلی ڕابوردوون قەت بەختەوەر نابن. بەڕێزان تۆ لە مناڵێ مامۆستا ئیهانەی کردووی خەفەتت خواردوو گریاوی ئێستا بیێنەرەوە خەیاڵی خۆو هەمان حاڵەتی نەفسی بۆ دروست ئەبێ. کاتی خۆو باوکت بە نەوعێ زوڵمێکی لێ کردووی یا شتێ هەمان شت دووبارە بێتەوە ئێستا چونکە عەقڵی ئینسان بەڕێزان جیاوازی لە بەینی واقع و خەیاڵا ناکا هەر خەیاڵیشی لێ بکەرەوە بیهێنەوە یادی خۆو هەمان هەڵچوون و هەمان حاڵەتی دەروونی بۆ دروست ئەبێتەوە. لەبەرئەوە نابێ مرۆڤ لە ڕابوردووا بژی، پەندی لێ وەرەگرێ. ئەوە لەوەوە هاتووە و زۆریش ڕاستە. مامۆستا ڕێبوار. زۆر سپاس دکتۆر گیان دەست خۆشی و ڕێز و سپاسمانە بۆ هەوڵە پەروەردەیەکانی جەنابت. زەحمەت نەبێ ئەو هەندێ جار کە گلەی لە کەسێک ئەکەی کەسێک ئەڵێ خەفەت مەخۆ پەنجەکانی دەست هەمووی وەکو یەک نییە. یانی مەبەستی ڕاستەقینەی ئەم پەندە چییە؟ بەڵێ. سپاس مامۆستا ڕێبار. وەڵا کە ئەڵێ خەفەت مەخۆ پەنجەکانی دەست وەک یەک نین مامۆستا گیان ئێمە گەر بمانەوێ هەموو کەس لە خۆمان ڕازی بکەین بەدبەختترین کەسین. لەبەر چی؟ لەبەر ئەوەی خوای گەورە کە ئێمەی دروست کردووە وەرە ئەم مایکا بەینە دەرەوە مایکەی بەدەستەوەیە ئەچین مقابەلەی خەڵکەکەین وەڵا ئەگەر نیوەی سێ بەشی نەبێ نیوە هەر ئیمانی بە خواش دەڵێ خوا هەر نییە کەسێکی عیلمانیە وا بیرەکاتەوە ئەم بیرکردنەوەی خۆی ئەبێ خوا واز لە ئیشی خۆی بێنێ تۆ بتەوێ هەموو کەس لێو ڕازی بێت بەڕێزەکەم مانای وایە ئەمە بەدبەختیە کێ هەیە هەموو کەس لێی ڕازی بێ ئێمە جاری وا خۆمان ڕقمان لە خۆمانە حاڵەتی نەفسیمان ئەڵێ وەڵا مردن لەم حاڵە باشترە لەبەرئەوە چاوەڕێی دەستخۆشی لە هەموو کەسێک مەکە وەڵاهی ئەگەر مرۆڤ لە سەتا چلی خەڵک لێی ڕازی بێ مەلیکە. ئینسان وایە ئینسان لە کەس ڕازی نابێ لە خۆشی ڕازی نابێ چونکە هەر یەکەو داواکاری خۆیە کاڵێ پەنجەکانی دەست وەکو یەک نین ها سەی کە جیاوازی هەیە فروق هەیە تۆ دایکت مەدحت دەکا لەبەرەوەی جەرگی ئەوی بەڵام لەوانەیە خەسوو بە نەوعێک تر باسی بکا لەوانەیە براکەو بە نەوعێک تر باسی بکا چونکە غیرە هەیە ئێمە قابیل و هابیلمان هەیە گرێی دەروونی قابیل هابیل لەبەرەوە دراوسێکەو حەسوودی و پێ با لەبەرەوە نابێ کە یەکێ بە نەوعێ باست دەکا ئێستا هەندێک کەس هەیە هەر کەسێ بە نەوعێ باسێکا وەڵا بێ و لێم ڕازی بێ نابێ خەڵک دلی لێم عاجز بێ ئەبێ هەموو کەس من باش بزانێ کاکە ئەوە شتی ئەوە بەدبەختیە ئەوە بیرکردنەوەی غەڵەتە جا ئەم پەندە کوردیە لەوەوە هاتووە کەسانێکن ئەیانەوێ هەموو کەس لێیان ڕازی بێ یا هەموو کەس بە قسە بە دڵی ئەو قسە بکا ئەمە قەت شتی وا نیە لەبەرەی پەنجەکانی دەست وەک یەک نین خەڵکەکانیش وەکو یەک بیر ناکەنەوە وەکو من و تۆ بیر ناکەنەوە واللە هەر جلێ لەبەرەکەی خەڵکەکە ناڕازیە لە هەندێکیان هەندێکیان ئەڵێ باشە هەندێکیان ئەڵێ نا ئیتر سەیارەیەک ئەکڕن هەندێک ئەڵێ باشە هەندێک ئەڵێ هەر شتێک بکەی ئەمە لەوەوە هاتووە مامۆستا ڕێبوار مامۆستا نیان. دکتۆر گیان دەستت خۆش بێ و تەمەنت پڕ خێر و بەرەکەت بێ ئیشەڵا. بە بۆنەی ئەم بەفرەوە گەر سەیری حەوشە و ماڵی خۆمان بکەین گوڵێک بە بۆنی بەفرەکەوە ساڵێکی کە هەڵنایەتەوە گیایەکی کە هەڵەیاتەوە لەسەر بنجی خۆی هەر لەسەر ئەو پەندە ئەڵێ گیا لەسەر بنجی خۆی ئەڕوێتەوە ئایا بۆ مرۆڤیش هەمان شتە باوکی وا هەیە داعیە هەزارها کەس گوێی لێگرتووە سەیر ئەکەی ئەڵێت باسی فڵان کەس مەکە داعیە کوڕەکەی وایە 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 ڕەئی جەناب لەسەر ئەم. مامۆستا نیان گیان ناڵێم ئەبێ ئێمە پەندەکان لێی تێبگەین کە ئەڵێ گیا لەسەر بنجی خۆی ئەڕوێتەوە مەبەستی چیە ئەساسەکەیە. مامۆستا گیان ئێستا تۆ کۆمەڵی سیفات هەیە لە باوک و دایکەوە وەرگرتوە لە ڕێگەی ویراسە بۆ ماوە بەڵێ هەموومان ئێمە بەڕێزان کۆمەڵێ خاسیەت و سیفاتمانی لە ڕێگەی جیناتەوە بۆ ماوە وانەیە لە دایک و باوکەوە بۆمان نەقڵە بێ ڕەنگی چاومانە ڕەنگی قژمانە جۆری خوێنەکەمانە کۆمەڵێ نەخۆشیە چییە چییە تا دوای ئەمانە ئەڵێ گیا لەسەر بنجی خۆی ئەمە تەنیا بۆ لایەنە جسمیەکان و لایەنە فیزیقیەکان و لایەنی غودەکان ئەمانە گونجاوە. بەڵام بۆ لایەنی کۆمەڵایەتیەکەی گونجاو نییە ئەبێ ئاگامان لەوە بێ یانی وەکو نمونەیەک هێنایە باوکی وایە زۆر زۆر باشە بەڵام مناڵەکەی باش دەرناچێ نابێ بڵێن گیا لەسەر بنجی خۆی ڕێتەوە لەم لایەنە کۆمەڵایەتیانەوە بۆ لەبەر ئەوەی باوکەکە ئەوەندەی هاوڕێکەی کاریگەری لەسەری نەبووە باوکەکە کەم تەرخەم بووە بەڵام برادەرەکەی کە برادەریکی خراپە کاریگەری لەسەری هەبووە ڕاگەیاندنێکی خراپ سۆشیال میدیایەکی خراپ کاریگەری لەسەر هەبووە بۆیە مناڵەکە بەرەو خراپا بە وە لە هەمان کاتیشا عەکسەکەشی ڕاستە، ڕاستە مناڵەکە وەکو باوکی شکڵی وایە دەم و چاوی وایە بۆ ماوە بەڵام بە ڕەفتاری وانیە لەوانەی باوکەیە خراپە هەمانە ڕەفتار و هەڵس و کەوت و بیر کردنەوەی بەڵام مناڵەکەی باش دەرەچێت بە پێی عادات و تەقالیدی خۆمان ئەمە لەبەر ئەوە نییە ئەبێ لەسەر بنجەکەی ئەو بڕوێتەوە نەخێر لایەنی کۆمەڵایەتەکەی لەوانەیە مامێکی باشی هەیە خاڵێکی باشی هەیە مامۆسایەکی باشی هەیە هاوڕێیەکی باشی هەیە کاریگەری ئەوی لەسەر بووە. کەواتە گیا لەسەر بنجی خۆی ئەڕوێتەوە، مەبەستمان تەنیا لایەنە بایەلۆجییەکەی و ئەساسەکەیە، ئینجا ئەگەر کۆمەڵایەتیەکەشی لەگەڵا بێ هەمان کاریگەری هەبێ ئەوەشی هەر ڕاست دەرەچێ. هەشە باوکی باشە و مناڵەکەشی باشە، کەواتە لەسەر بنجەکەی خۆی، هەرچەندە بۆماوەیەکە و شتە خاسیەتە ویراسییەکانی بۆ ماوەتەوە، بنجەکەی خۆیەتی، بەڵام کۆمەڵایەتیەکەشی بۆ ماوەتەوە، کە ئەمە وەرگیراوە. چونکە وەرگیراو جیایە. تۆ نەباتێک هەیە کە سەمادی کیمیایی پێوەکەی زۆر جار لە سیفاتەکان یەگۆڕێ حتا جینات یەگۆڕن. ئەمە حاڵەتێکی تایبەتە زۆر سوپاس مامۆستا گیان. ئاخر بەشداربوو لەگەڵمان مامۆستا بەناز. گیان دەست خۆش بێ و لەشت ساغ بێ یاخوا. مامۆستا گیان ئێمە چۆن بتوانین سوود لە پەندێک وەرگرین کە ئەڵێ چەم بێ چەقەڵ نابێ ئا لە ڕووی پەروەردەیەوە چۆن بتوانین سوود لەم پەندە وەرگرین دەست خۆش بێ. ئەزانی چۆنە مامۆستا بەناز گیان مەبەستمان چەم بێ چەقەڵ نابێ مەبەستمان چیە؟ تەبەن چەم ئەبێ چەقەڵی تیابێ کۆمەڵگاش ئەبێ باش و خراپی تیابێت. تۆ لە کۆمەڵگایەکا ئەشی بەڕێزان زۆر کەسێ ئەڵێ بۆ ئینسانە وایە بریا وا نەبوایە من حەزەکەم بە مامۆسای بەڕێز بڵێم ئینسان لەوەتی دروست بووە خێر و شەڕ لە ناخیایەتی قۆناغێک نەبووە لە قۆناغەکانی ژیان ئینسان بێ شەڕ و کارەسات و نەهامەتی بووە و نەش بووە بێ خێر و چاکە بووە بزانە بە درێژایی مێژوو کەسانێک هەبوون هەر چاکەیان کردووە شتی باشیان کردووە، خزمەتی کۆمەڵگایان کردووە، ئێستاش لەناو کۆمەڵگاکەمانە هەیە یان نییە؟ هەیە. بەڵام بە درێژایی مێژووش هەر کوشتن و بڕین و دزی و تاوان هەر هەبووە. ئەمەیە تەبیعەتی ئینسان بەڕێزان. ئەها لە سەرەتا باسی کرد وتم ئێمە تۆوی خێر و شەڕ لە ناخمانە هەیە. ئینجا ئەو خێزانە و ئەو کۆمەڵگای کە مرۆڤ تیا پەروەردە بێ دیاری ئەکا ژمارەی چەقەڵەکان زۆر بن یا ژمارەی کۆترەکان زۆر بن. ئێستا لە کوردستانا لە سەردەمێکا هەبووە دزی زۆر کەم بوو وایە؟ هەموو خەڵک وەکو برا ئەژیا چونکە عەدالەتێک هەبوو جۆرێک لە یەکسانی هەبوو جۆ فەرق و جیاوازیەکە وا نەبوو با بڕۆینەوە بۆ کۆنمان بەڵام ئێستا کە سەیرەکەی خوشک و برا لەگەڵ یەکا تەواو نین دایک و کوڕ و مناڵ لەگەڵ یەکا تەواو نین دراوسێ لەگەڵ دراوسێ تەواو نین بۆ کەوتوینەتە سەردەمێکەوە منافەسە و ململانێکان زۆر بووە پێداویستیەکانی ئینسان زیاو بووە، هەموو ئەو شتانەی کە بەرەو شەڕمان ئەبەن زیاو بووە، جاران کوا هەموو تۆڕە کۆمەڵایەتیە هەبوو؟ کەواتە ئێستا چەقەڵەکان زۆرتر بوون. جاران لە ماڵەوە لە گوندێکا شتێ ببوایە بە ساڵێک ئێمە نەمانەبیست مەگەر لەو گوندەی خۆتا بوایە. ئێستا لەو پەڕی دنیا کارەساتێک ئەبێ بە مۆبایلەکە و سۆشیاڵ میدیاکە بۆ تێیەنن، کوشتنە، بڕینە، مردنە، نازانم چیە. ئێ ئەمە هەمووی مەزاجت تێگەیە. ئەی ئەمە بە ئەم هەموو شتە ناشرینە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و تیک تۆک و نازانم چی ئەمە مناڵ بەرەو لادانە بە چەقەڵەکان زیاتر بوە مەبەست ئەوەیە لە هەموو کۆمەڵگایەکا باش و خراپ هەیە ئینجا لەبەرئەوە ئەبێ ئێمە ڕاست و چەپی خۆمان بزانین مەناعەی نەفسی بۆ مناڵەکانمان دروست کەین چەقەڵەکان هەڵیان نەخەڵەتێنن. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان، زۆر سوپاس بۆ ئێوەش بینەرانی بەڕێز هەتا ئێستا لەگەڵمان بوون، ماوەی بەرنامەکەمان لێرەدا کۆتایی هات، تا هەڵقەی داهاتوو، تا بەرنامەیەکی تر، خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ، خواتان لەگەڵ. Thank you.